لە فلماوە بینین باڵا و کەیساوە بینین باڵا و بەرزترە، وتم وەڵا ئەمە ئەسڵەکەیەتی. باڵا بەرزترینە. وەشی برێی من. وەشی برێی. بە دانیمارکیش قسەم کردووە، بەس پێم دووبارە مەکەرەوە، لە بەرم کردبوو. یەکسەر ئەبینی ئا سووربوومەتەوە تەریقە بمەوە. دایم بە ئەکتەرە قۆزەکە ناسراوی، دایم شیک پۆش و خۆو لێ گۆڕیوە، چیە ئەم مەسەلەیە؟ ئەوە چاوتان جوانە گینا وا نیە، وەکو ئێوە خۆم ئەگۆڕم و هەر ئەوەنەیە. ئەڵێن هی باڵاکەیە. ئا زۆر پێم ئەڵێن، ئەڵێن ئەرێ کاک نزار ئەوە تۆ لە فلماوە بینین باڵا و کەیساوە بینین باڵا و بەرزترە، وتم وەڵا ئەمە ئەسڵەکەیەتی. ئەمە ئەسڵەکەیە. ئەمە ئەسڵەکەیە. باڵام چەنە؟ 190. 190. ئەی کاک هەردی؟ هەردی وەڵایی وازانم لە 80 و ئەوانەیە، هەر لە نزیکە لە موالەدەکەی خۆیەوە، لەوانەیە 86 یا 87 بێ. ئەوە 187 نەک 87 سانتیم. باشە لە دایک و باوکێ تۆ بۆ درێژتر دەرچووی؟ نا من هەر عایلەی ماڵی باوکم عایلەی ماڵی دایکیشم لە باڵا باڵایان هەیە، هەم باپیرم ماشەڵا باڵای هەبوو، خاڵەکانم، ئامۆزاکانم، ئەوەیە لە ماڵی ئێمەیە ئاوا هەیە شتێک هەیە ئاوای لەکەی ینی باڵا بەرزی تایە، مامناوەندی تایە، ئاوای باڵا بەرزترینە. وەشی برێی من. وەشی برێی. وەزعێ چییە کاری هونەری چی بەدەستێ بەنیازی چی؟ ئەم ساڵ لە مانگی شەشە فیلمێکی سینەماییم کرد لە ئەوروپا بە ستافێکی ئەوروپی، کوردی ئەوروپی، فیلمەکە کوردیە، فیلمێکی زۆر جوانە، چیرۆکێکی ڕاستەقینەیە کە کراوەتە فیلمێک و چێژی زۆر لەبینی، چیرۆکەکە زۆر جوانە. فیلمەکەمان لە وڵاتی دانیمارک تەسویر کرد و لە پاش ئەوەش ئەمەی نزیکی 20 25 شەو لەمەو پێش کاکە لازیۆ short فیلمێکی هەبوو، ماوەیەکی زۆر خەریک بوو پێوەی، بەڵام کە سیناریۆکەم خوێندەوە و خۆشی حەزێ کرد کە من ڕۆڵ ببینم بەرجەسەی و کارەکتەرە بکەم، زۆر جوان بوو. ئەم ساڵ ئەتوانم بڵێم ئەو دوو کارەم کردووە و ئینشاڵا لە ئایندەیەکی زۆر نزیکە ئەکەوێتە بەر دیدی بینەر. چی کە هەیە بیڵێ. زمانێکە. کوردی. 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 باشە من شتێ پرسیارە لە لام. کوردی و بە دانیمارکیش قسەم کردووە، بەس پێم دووبارە مەکەرەوە، لە بەرم کردبوو. باشە من دیقەتی یەک شتێ، ئەو فیلمانەی کە تۆ ڕۆڵی تیا بین دایم ڕۆڵێکی سامناکە هەیە، زۆر تووڕەی. چییە؟ ئەوە ئەو زۆر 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 پێیانە وتم بۆ بەرجەسەکردنی کارەکتەری با بڵێ نا بە کوردێکی خۆمان ئەڵێ کارەکتەری پیاو خراپەکە، دیارە ئەگەر قسە بکەم نۆرماڵە، دیارە توانم پەیامەکە بگەێنم وەکو هەر ئەکتەرێکی کە نەک بڵێم من باشتر بم، بەڵام لە ئێستا ئیترەوە خەریکە کاڵیەکەمەوە مدەیەک لەسەر ئەو ئیشە بردیانمە پێشەوە بە زۆریان و کاکە ئەو ڕۆڵە تۆ بیبینە پیاو خراپەکە من بووم، زل لەمە هاویشت، ئەوم تووڕا کرد، لەم تووڕا بووم، ئەزیستا هادئم. ئێستا هادئی. ئەچی بەرەو ڕۆمانسیەت؟ خۆشە، حەزەکەم فیلمێ بکەم کە عەشق و خۆشەویستی تیاوێ، پەیامێکی زۆر جوانیە بێ، نەک لە پەنا مەسەلە خۆشەویستیەکە. حەزم لەو ڕۆڵانەش هەیە و من بۆم جیاواز نییە ڕاستی پێت بڵێم. حەزەکەم چەند ڕۆڵێک هەیە لەوەتەی ئەوەنەی کە تەمەنم مابێ بیبینم، هەتا ئیتر هەچ کارەکتەرێ بێ بۆ من گرنگ نییە، مهم ئەوەیە کە خۆم حەزم لێ بێت و سیناریۆکە بخوازێ کە کارەکتەرەکەی من بۆی ئەبێت. لە دەرەوە دەم بە پێکەنینی بەڵام لە ڕۆڵەکانا زۆر توڕەی، جا هاوار نەڕەیەکیشە هەیە تیایا وای لێ هاتبوو نەمانەوێرا بڵێین کاک نزار با مقابەلەیە بکەین. ڕۆحە کوڕە کارەکتەرەکە وایە گینا خۆشم حەزم لێی نییە. ئەی وەکو دراما بەنیازی چی؟ وەکو دراما لە ئیستا ڕاستەکەی ئەوە ئەتوانم بڵێم سەرەتای خۆ ئامادەکردنە بۆ کارێکی جوان، هەرەوە ناتوانم بڵێم و بە دڵنیاییشەوە کارێکی واکرێ کە بینەر بەدڵی بێ. من قەت ئەوە ناکەم کە بڵێم وەڵایی لەم درامای باشتر بێ یاخود لەو فیلمە باشتر بێ، لەوە نا، هەمومان هەوڵین کە کاری باشتر و جوانتر کەین. ئەم درامایان هەستەکەم کە زۆر زیاتر تەرکیز یەکرێتە سەر و ڕۆڵە بینم لەو دراما ئیشەڵڵا. لە ژمارەیەکی زۆر لە فیلمە بەشداری کردووە، لە ژمارەی زۆر لە درامای بەشداری کردووە، کامیان زۆر زۆر خۆتە بەدڵ بۆ تایە؟ باوەڕ بکەیەکەی یەک قسە بکەم، من ئەو ئیشانەی کە ئەیکەم. ئێستا درامای بەرەو بەرزایەکان کە لە مانگی ڕەمەزان نمایش کرا، چونکە لە سەرەتاوە تا کۆتایی خۆمی تیا بووم، سیناریۆکەم چەند جارێک خوێندبەوە، ئەتوانم بڵێم هەموو هەڵقەکانیم نەبینیوە، بەس ئەزانم کە چی بە دوای یەکایەت و لە هیچ کارێکی خۆشم لەو فیلم و درامانە بەڕاستی ئەمە هەموویم بەدڵە، هەموویم بەدڵە، بۆ کات و ساتی خۆی بەدڵمە. ئەها ئەڵێ ئەم نانە نانە ئیستا لە خوانە ئەم کارانەی ئیستاشم ئیشەڵا ئەیبینین و بەدڵتانە بێت. چاوتێ بە چاوەڕێی ئیشی جوانین بەنیازنی لەگەڵ کاگەردیا فیلمێک بەرهەم بێنە شتێکی تازە؟ حەزەکەم لەگەڵ هەردی شا بەرکەوتنم هەبێ، چونکە هەردی من دایم ناڵێم برامە، دایم هاوڕێم بەیەکەوە. هەردی لە بەرجەستەکردنی کارەکتەرێک کە لە فیلمێک یا لە درامایەکە یاخود با بڵێین لە فیلمە کە ئیستا تەرکیزی لەسەرەوەیە، بەرجەستەی کارەکتەرەکە زۆر جوان توانێت بیپێکێت. یعنی هەر خۆشی هەردی پێشتریش ڕۆڵی بینیوە و چەند لە چەند بوارێکی هونەرا لەوانەیە خۆت بزانی کاری کردووە و ئێستاش وەکو هەر کەسێکی تر، وەکو هەر فەنانێکی، هەر هونەرمەندێکی تر ئاساییە کە هاتۆتەوە ناو وەسەتی سینەما و من دەستخۆشی لێکەم هەردی ئافەرین، حەزەکەم بەردەوام بێت و ئەشڵێم کە بیری نەچێ فانەکانی بۆ گۆرانیەکانی بۆ ئاوازەکانی ئەبێ لە بیری نەکات. باشە ئەویش ڕۆڵ ئەبینێ لە فیلم و لەو بابەتانەیە گۆرانیش ئەڵێ تۆ دەنگت خۆش نییە؟ من نە. ها حەزەکەی بە هەردی بڵێ. زۆر جارا دانیشین ئەڵێ شتێ بڵێ ئەیڵێم بەس قەت بە جدی نەیڵێم. یەکسەر ئەبینی ئا سووربوومەتەوە تەریقە بمەوە. نایزانم من کارێک ناکەم وەکو خودی خۆم دەنگم بۆ سەر شاشە بەکارێنم بۆ فلم و بۆ درامامانە بەکارم نێناوە و ناشمێت. پێشەشکاری بەنیازی پێشەشکاری بکەیت جایتر؟ إن شاء الله هەتا ئیسا قسمەت نەبووە، من دایم ئەڵێم قسمەت نەبووە تا ئیسا شتەکان باش چوونەتە پێشەوە، بەڵام جارەکە کاتیەوە نەهاتووە کە لە شاشە دەرکەوم. هەندێک وردەکاری ماوە ئینشاڵا بە ئایندەیەکی نزیک من لە خزمەتان ئابم وەکو ئێوە دەستان خۆش بێت زۆر سپاس.